نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الكلام كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. ئیماندارانی خۆشەویست، ئەمڕۆ إن شاء الله لە خزمەتی یاسایەکی تر لە یاسا قورئانیەکانە ئەبین کە ئەویش بریتیە لە یاسای ژمارە 19. خوای پەروەردگار ئەفەرمێ: ومن یهن اللە فما له من مکرم. هەرکەسێ خوا ڕێزی لێ نەنا، خوا بێ ڕێزی کا، هیچ کەسێک نییە بتوانێ ڕێزداری کا. هەر کەسێک ئەگەر خوای تەعالا ڕیسوای بکا، بێ ڕێزی بکا، هیچ کەسێک نییە بتوانێ ڕێزداری کا. ئەم ئایەتە لە ناو یان ئەم قاعیدەیە، ئەم یاسایە لە ناو ئایەتی ژمارە 18ی سورەتی الحج هاتووە، خوای تەعالا ئەفەرموێ لە سەرەتای ئایەتەکەوە، الم تر ان اللە یسجد له من فی السماوات ومن فی الارض والشمس والقمر والنجوم والجبال والشجر والدواب وکثیر من الناس وکثیر حق علیه العذاب ومن یهن اللە فما له من مکرم ان اللە یفعل ما یشاء. خوای تەعالا فەرمی ئایا نابینن خوای پەروەردگار هەرچی لە ئاسمانەکان و زەویە هەیە هەر هەمووی خوا ئەپەرستێ و کوڕنووشی عەبدایەتی و کۆیلایەتی بۆ خوای پەروەردگار ئەبا؟ هەرچی لە ئاسمانەکان و زەویا هەیە، خۆر، مانگ، ئەستێرەکان، کێوەکان، دار و بەرد، هەموو ئەو ئاژەڵانەی کە خوای تەعالا خەڵقی کردووە و خەڵکێکی زۆریش، بەڵام خەڵکانێکی زۆریش ملکەچی فەرمانەکانی خوا نابن و هەر کەسێ خوای تەعالا ڕسوای کا هیچ کەسێک ناتوانێ ڕێزی لێ بنا، بەڕاسی خوای پەروەردگار هەرچی بوێوێ ئەیکا. بەڕێزان ئێمە ئەبێ بزانین لەناو هەموو مەخلوقاتەکانی خوای پەروەردگارە، لەناو هەموو بوونەوەرە خوای پەروەردگار اللە جل جلالە ئیختیاری تەنها و تەنها سەرپشک بوونی عیبادەت ئەکەی یا نایکەی تەنها و تەنها بە مرۆڤەکان و بە جنۆکە داوە، یەعنی لەناو هەموو مەخلوقاتە هیچ مەخلوقێک لە مەخلوقاتی خوا جگە لە مرۆڤ، جگە لە ئادەمیزاد، جگە لە نەوەکەی ئادەم و جگە لە جنۆکە، خوای تەعالا ئیختیاری عیبادەتی بە کەس نەداوە. بۆیە ئاسمانەکان، زەوی، کێوەکان هەر هەمووی سوجدە بۆ خوا ئەبەن و هەر هەمووی عیبادەتی خوا ئەکەن، هەر یەکێ بەو شێوەی کە خوا دایناوە بۆی. بەڵام لە ناو مرۆڤەکانا خوای تەعالا کە ئیختیاری داوە کۆمەڵێکیان خواپەرستن، لە ناو جنۆکەکانیشا کۆمەڵێکی زۆریان خواپەرستن، ئێسە لەسەر زەویا و پێشووتر و لە پاش ئێمەش کۆمەڵێکی زۆر لە مرۆڤەکان و لە جنۆکەکان خوا ئەپەرستن، بەڵام لە هەمان کاتا کۆمەڵێکیش موستەحەقی عەزاب و سزای خوای پەروەردگارە وە هەر کەسێکیش خوا ڕسوای کا هیچ کەسێک نیە بتوانێ ڕێزی لێ بنا. کەوابوو ئیختیاری ئێمە کە خوای تەعالا ئیختیاری پێداین با وا نەزانین ئیختیارەکەیش کاملە یەعنی لە هەموو شتێکا ئیختیاری ئێمە مەجالمان پێ دراوە. ئیختیاری من و تۆیش لە بڕێشتایە یەعنی ئێسە من و تۆ. تەنها لە عیبادەت و یەعنی لە عەقیدە و لە عیبادەت و لە ئەخلاقا خوای تەعالا ئیختیاری پێداوین، ئەگینا لە زۆربەی شتەکانا ئیختیارمان نییە. بۆ نموونە تۆ کوڕی کێی؟ بۆ نموونە تۆ نێری یا مێی؟ پیاوی یا ئافرەتی؟ بۆ نموونە تۆ باڵات بەرزە باڵات نزمە؟ بۆ نموونە تۆ جوانی ناشیرینی؟ بۆ نموونە تۆ نوقسانیەکت هەیە؟ یانی لە چی شارێکا بووی، چی زمانێکی، لە ناو کێ قەوم، یانی ئەمە لە چی وەختیەک و زەمانێکا لە دایکە بی و لە کەی ئەمری، هیچی ئەمانە لە دەستی تۆیا نییە، هیچی لە دەستی تۆیا نییە، ئەوەی لە دەستی تۆایە تەنها ئەوەیە تۆ خوا ئەپەرستی اللە ئەپەرستی یا نا، عیبادەتی ئەکەی بە تاک و تەنیا یا شەریکی بۆ قەرار ئەدەی، ئەخلاقت جوانە یا ناشرینە، یەعنی جۆرەکانی ئەخلاق تەواو ئە لەمەیا موخەیەرین ئێمە ئە لەمە خوای تەعالا ئیختیاری پێمان داوە هەر کەسێ خواپەرست بێ یەکتاپەرست بێ نەک خواپەرست چونکە خەڵکێ زۆر لەسەر زەویا ئەمڕۆ خواپەرستە بەس شەریک بۆ خوا قەرارەدا هاوبەش بۆ خوا بڕیارەدا لەگەڵ خوایە شەریک قەرارەدا هەر کەسی یەک خواپەرست بێ بەس اللە بپەرستێ و شەریکی بۆ قەرار نەدا. وە هەروەها دوور بگرێ لە تاوانەکان بە پێی توانا، وە ئەگەر تاوانیشی کرد تۆبە بکا، ئەوانە سەربەرزن. بەڵام هەر کەسێ خوا پەنامان بدا هاوبەش بۆ خوا بڕیار بدا، یان تاوان بکا و لێی نەگەڕێتەوە و لێی پەشیمان نەبێتەوە، بەڕاستی ئەوانە سەرشۆڕن، خوا پەنامان بدا. کەوابوو یەکەم هۆکارێ ئینسان سەرشۆڕەکا شەریک قەراردانە و هاوبەش بڕیاردانە بۆ خوای پەروەردگار، یەکەم شت. و لەوە گوناحتر نییە و جگە لەوە هەر کەسێک بگەڕێتەوە بۆ لای خوا هەر گوناحێکی هەبێت جگە لە شەریک قەراردان بۆ خوا لەوانەیە خوای تەعالا یەکسەر لێی خۆش ببێ لەوانەیە عەزابی بدا بە پێی گوناحەکەی ئیتر ئەوە کەوتە بەین عەدل و فەزڵی خواوە ئەگەر خوا عەدالەتی لەسەر جێبەجێ بکا سزای ئەدات دوایی مادام ئیماندارە و موەحیدە شەریکی بۆ خوا قەرار نەدا خوای تەعالا دەریەکات و ئیخاتەوە بەهەشت. دوای عەزاب بەڵام ئەگەر خوا عەدالەتی خۆی جاری وا هەیە ئەخاتە لا فەزڵی بەکار دێنێ کابرا یەکسەر خوا لێی خۆشە بێ بەهۆی کارێکەوە کابرا گوناحبارە گوناحی هەیە بەڵام بەهۆی کارێک لە کارەکانەوە خوای تەعالا کارەکەی گەورە ئەکاتەوە لێی خۆشە بێ و هەر عەزابیشی نادا ئەیخاتە بەهەشت بەڵام شەریک قەراردان بۆ خوا ان اللە لا یغفر ان یشرک به ویغفر ما دون ذلک. جگە لەوە خوای تەعالا لێی خۆشەوێت، بەڵام ئەوە خوای تەعالا بە هیچ شێوەیەک کەسێ بە هاوبەش بڕیارداری گەشتبێتە لای خوای پەروەردگار، بە موشریکی گەشتبێتە لای خوای تەعالا، خوای تەعالا بە هیچ شێوەیەک لێی خۆش نابێ، بە هیچ شێوەیەک لێی خۆش نابێ. جا خوای تەعالا لەم قاعیدەیە بۆمان ئەوەمان بۆ ڕوونەکاتەوە کە هۆکارێک لە هۆکارەکانی سەرشۆڕی ئینسان، هۆکارێک لە هۆکارەکانی بێ رێزی ئینسان گوناح کردنە و لەسەرەوەی هەموویشیان شەریک قەراردانە بۆ خوای پەروەردگار. پێغەمبەری خوا ئەفەرموێ صلی اللە علیە وسلم لە حەدیثێکا، حەدیثەکە درێژە بەس مەقتەعی ئەخیری ئەفەرموێ، وجعل الذل والصغار علی من خالف امری، یەعنی خوای تەعالا زەلیلی و سەرشۆڕی و کەم نرخی ئەکاتە بەری ئەو کەسانەی کە موخالەفەی ئەمری پێغەمبەر ئەکەن صلی اللە علیه وسلم، خوا پەنامان بدا، خوای تەعالا پەنامان بدا. لە سەلەف و پێشینان دوعایەک گێڕراوەتەوە بۆ ئێمە گرنگە ئەم دوعایانەش فێر ببین یەعنی ئێمەش فێری ببین لە ژیانمانا، فەرموویانە اللهم اعزنی بطاعتک ولا تذلنی بمعصیتک، یا ڕەبی خوایە بە تاعەت و گوێڕایەڵی خۆت عەزیز و سەربەرزم کە، یا ڕەبی خوایە بە مەعسیەت و تاوان زەلیل و سەرشۆڕم مەکە. ئەم دوعایە گرنگە. ئیمامی حەسەنی بەسری ئەفەرمێ ئەفەرمێ ئەو کەسانەی کە مەعسیەتی خوا ئەکەن کە مەعسیەت کە کە ئالوودەیان وەرگرتووە بە مەعسیەتی خوا یەعنی کەس هەیە برا نەخ ئێمە گشتمان گوناح ئەکەین بەس خەڵکانێک هەیە بەڕێزانم ئالوودە بووە ئالوودە بە گوناح و یەعنی تۆبە ناکا یەعنی موسڕە لەسەر گوناح یەعنی بڕیاری دا ئاڵایەکی هەڵ هەڵگرتووە ئاڵای گوناح و تاوان دژ بە خوای پەروەردگار یاخیبوون لەگەڵ خوایە خوا پەنامان بدە ئێمە گشتمان گوناح ئەکەین بەڵام گرنگ ئەوەیە تۆ کە گوناح ئەکەی تەوبە بکەی وە هەست کەی خوایەک ئەتبینێ هەر کاتێ خوات کەوتۆ بیر تۆبە بکەیت و پەشیمان ببیتەوە بەڵام خەڵکانێک هەیە پەشیمان نابنەوە موسڕن. عینادی ئەکەن بە شەری قەراردان، بە زوڵم کردن، بە تەعدا کردن، بە هەموو گوناحێک. ئە ئەو کەسانە ئیمامی حەسەنی بەسری ئەفەرمێ زەلیلن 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 با ئیتر سواری ئەسپی خێرا ببن با ئیتر نازانم چی بن چی بن یەعنی چەنێک لەناو خەڵکا خاوەنی پارە و سەیارەی ئاخر مۆدێل یا عەلیکۆپتەر یا تەیارە یان ئەوەی کە ئێستە خەڵک پێی ئەتێت و ئەڕوا و شانازی پێوە ئەکا با خاوەنی ئەوەش بن هەر زەلیلن. وان طقطقت بهم البغال وهملجت بهم البراذین هەر زەلیلن هەر زەلیلن هەر زەلیلن. یەعنی بەوە نیە ئینسان سەیارەیەکی ئاخر مۆدێل لکسزە وەنەوشەیە مەسەلەن ئەوەکانی ترە کە ناوەکانیان ئێمە لەخوا بەزیا بێ هەنێ جار هەیە ناوەکانیشیان ناکەوێتە بیرمان با ئەوەشیان هەبێ یەعنی بەوە ئینسان گەورە نابێ هەر زەلیلە هەر زەلیلە ئینسان ئەگەر مەعسیەتی خوا بکە هەر سەرشۆڕە هەر سەرشۆڕە با مدەیەکیش بەوە لەناو خەڵکا خۆی هەوڵدا سەرشۆڕیەکەی خۆی بشارێتەوە ها بینیتان یەک هەنێک لەو ڕەئیسانە هەنێ لەو سەرکردە و مەلیکانە کاتێک کە ئەوانەیان لێ سێنرایەوە چەند زەلیل بوون کاتێک کە ئەو سەیارانە ئەو تەیارە و عەلیکۆپتەرانە لە ژێریان دەرکرا چەند زەلیل بوون خۆ بینیانتان هەنێکیان لە زەمانی خۆمانیشا بوو. یانی بەو بەو سەیارە و عەلیکۆپتەر و تەیارە و نازانم چی و قاتی ئاخر مۆدێل و نازانم سعاتەکەی ئەوەنە ئەوەنە دەفتەر دۆلارە و چیەکەی بەوە ئینسان گەورە نابێ بەوە ئینسان ڕێزدار نابێ ئینسان بە تاعەتی خوا ڕێزدارە بێ بۆیە ئەبێ ئاگامان لە خۆمان بێ ڕۆژێکیان ئیمامی مالک چاوی بە ئیمامی شافعی ئەکەوێ ئەبینێ زۆر زیرەکە ئیمامی شافعی لە خزمەتی ئەوا دەرس ئەخوێنێ ئەبینێ زۆر گەنجێکی لێهاتووە بۆیە پێی ئەڵێ انی ارا انی ارا اللە قد القی علی قلبک نورا فلا تطفئه بظلمە المعصیە فەرمووی من هەستەکەم خوا نورێکی خستۆتە ناو دڵ تۆ شافعی بە گوناح بە گوناح ئەو نورە مەکوژێنەوە بە تاوان ئەو نورە مەکوژێنەوە. ئیمامی شافعی ئەمەنە لێهاتوو ئەبێ ئیتر یەعنی باس ناکرێ گەر ئیسە ئێمە بڵێین ئاوا ئاوا بووە لە کاتی خوێندن و لە کاتی لەبەرکردنا هەنێ کەسی ئەم زەمانە باوەڕ ناکا باوەڕ ناکا چونکە لەبەرئەوەی ئێمە ئەمەنە گوناح وای پێ کردووین ئەو زیرەکیمانە تیا نەماوە ئیمامی شافعی کاتێ شتی لەبەرەکرد دوو مەسەلەن کتێبێکی ئەکردەوە دەستی خستە سەر ئەم لاپەڕەیە لەبەر ئەوەی لە کاتی خوێندنەوە تێکەڵ نەبێ لەگەڵ یا لەگەڵ چاوی نەڕواتە سەر ئەم لاپەڕەکەی تر لەبەر ئەوەی یەکسەر لەبەر یەکرد یەک جا پیا ئەهات لەبەر یەکرد یەک جا یەک جا پیا ئەهات لەبەر یەکرد بەس ماوەیەک لەبەرکردنی زەعیف بوو هەستی کرد وەک جاران نەماوە لە لەبەرکردنا. ڕۆیشتە لای مامۆساکەی کە ئیمامی وەکیع بوو، چوو شکاتی حاڵی خۆی کرد، وتی، لەبەرکردنم وەک جاران نەماوە. ئیمامیش وەکیعیش پێی فەرموو، ئاگات لێ بێ بزان گوناحێکت کردووە، ئیلا گوناحێکت کردووە. ئەمیش زۆر بیری لێ کردەوە گوناحی چی کردبێ، ئەبێ چی کردبێ. کەوتە بیری کەوا بە کۆڵانێکا تێپەڕ بووە، کاتێک کە هاتووە بۆ دەرس تێپەڕ بووە، ئافرەتێک قاچی هەڵکردووە لە کاتی ئیشکردنا، ئیتر بەبێ بەبێ ئەوەی بە قەسدیشۆ نا چاوی بەری بەری پێی ئەو ئافرەتە کەوتووە، بۆیە حفزەکەی زەعیف بووە. سبحان اللە شکوت الی وکیع سوء حفظی. فارشدنی الی ترک المعاصی وقال لی ان العلم نور ونور اللە لا یهدی للعاصی فەرمووی شکاتی حاڵی خۆم کرد لای مامۆستا خۆشەویستەکەم وەکیع ئیرشادی کردم بۆ تەرککردنی گوناح ئامۆژگاری کردم کە گوناح نەکەم و پێی وتم کە علم نوری خوایە ئەیخاتە دڵی هەر کەسێکەوە وقال لی ان العلم نور ونور اللە لا یهدی للعاصی فەرمووی نوری خوا نادرێ بە کەسی تاوانبار. لەبەرئەوە خۆشەویستەکانم با ئاگادار بین کە کەرامەت و عیزەت، ئا ئێمە زۆر جار باسی کەرامەت و عیزەت ئەکەین، کەرامەت یەعنی یەعنی ڕێز لێنان، یەعنی ڕێز، عیزەتیش سەربەرزی، ئەمە دوو ئەخلاقن تەبعەن دوو سیفەتن لەناو ناخی ئینسانایە، دوو سیفەتن ئەگەر وەکو خۆی وەکو ئەوەی کە خوا ئەیەوێ ببێ زۆر موهیمە، عیزەت و کەرامەت، مەسەلەن کەسێ وا ئەزانێ خۆی فەرز کا بەسەر خەڵکی فەقیر و هەژارا ئەوە عیزەتە، عیزەت ئەوە نییە، عیزەت تەواضوع و خۆ بەکەم زانینە، عیزەت ئەوەیە کە یەعنی عیبادەتی خوا لەناو گیانتا لەناو لاشەتدا ڕەنگی دابێتەوە. دڵتی ڕووناک کردبێتەوە پاشان لە ئەندامەکانی لاشەتتا ڕەنگی دابێتەوە با لە ژێریشۆ بی با وەکو بیلال با وەکو بیلال لە ژێر قامچی و بەردە زلەکەی ئومەیەی کوڕی خەلەفشا بی با لەو ژێرەوە بی ئەو لێت دا و پێت بڵێ کفر بکە بە محمد ئەمیش بە عیززەتەوە ئەیوت ئەحەد ئەحەد. ئایا بیلال لەو کاتە بیلال زەلیلە؟ نەوەڵڵاهی نەوەڵڵاهی عەرشی تاغوتان دێنێتە لەرزە بەو ئیمانەی کە هەیەتی ئەوە عیززەتە ئەوە عیززەت هەنێ کەس وا تێگەشتوە عیززەت ئەوە کەیترە دەسڵاتت هەبێ فشە فش کەیتە بان خەڵکا پۆز لێدەی بە سەیارەی جوان و ئاخر زۆر غەڵەت تێگەشتوون زۆر زۆر غەڵەت تێگەیشتوون جا لەبەر ئەوە پێویستە ئینسان ئەو سیفەتی عزەتە ئەو سیفەتی کەرامەتە لە گیانیا هەبێ سیفەتی عزەت و کەرامەت لە هەر کەسێکە هەبێ شەرمەکە گوناحێ بکا خەڵک پێی بزانێ شەرمەکە ئەڵێ چۆن کەرامەتی خۆم ئەشکێنم چۆن عزەتی خۆم ئەخەمە ژێر پێ نایکا ئەوەیە عزەت و کەرامەت ئەوەیە کە خوای تەعالا کردوێتە ناو بۆ خۆی یەکێ لە ناوە جوانەکانی خوای پەروەردگار العزیزە یەکێ لە ناوە جوانەکانی خوای پەروەردگار الکریمە هەروەها خوای تەعالا ناوی ئەو قورئانە پیرۆزەی خۆی بە عەزیز و کەریم ناو بردووە ئەمەندە گرنگە ئەو دوو سیفەتە وەکو خوای تەعالا لە قورئانا ئەفەرمێ انه لقرآن کریم فی کتاب مکنون سورەتی واقعە ئایەتی 77 وە هەروەها ئەفەرمێ لە سورەتی فصلت ئایەتی 41 انه لکتاب عزیز. ئینسان خۆشەویستەکانم خوای تەعالا بەرزی کردۆتەوە و بەرزیشی ئەکاتەوە بەچی؟ یەعنی کەرامەتی پێ ئەبەخشێ عیزەتی پێ ئەبەخشێ بە تاعەتی خۆی حەتا تاعەتت زیاتر بێ حەتا لە خواوە زیاتر نزیک بی هەتاوەکو زوو پەشیمان ببیتەوە لە گوناح ها نا نەموت گوناح نەکەی یەعنی ئا سەیر کەن یەعنی تۆزێک گوێ لەو کەلیمە بگرن ها نەموت وتم هەتا تاعەت زیاد بکەی نەموت حەتا گوناح نەکەی چونکە گوناح گشتی ئەیکا. بەس پێغەمبەران نایکەن هەتا گوناحت کرد تۆبە بکەی و بەردەوام تۆبە بکەی تۆ عەزیزی تۆ کەریمی تۆ خاوەن کەرامەت و خاوەن عزەتی. لە سورەتی ئیسراء ئایەتی 70 ئەفەرمێ ولقد کرمنا بنی آدم خوای تعالی ئێمەی ڕێز لێناوە ئێمەی بەنی ئادەمی ڕێز لێناوە بەچی ڕێزی لێناوین بە عەقڵ بە حیکمەت. ئەو ڕێزە، ئەو کەرامەت و عیزەتە کە خوا دایەتیە ئینسان، ئەو عەقڵەی بەکار بێنێ، ئەو حیکمەت و دانایەی هەیە بەکاری بێنێ، هەر کاتێ ئینسانێکتان بینی حیکمەتەکەی بەکار نەهێنا، شتی لە شوێن خۆیا دانەنا، لە کاتی خۆیا داینەنا، ئەم ئینسانە دەستی کرد بە زوڵم، دەستی کرد بە تەعدا، دەستی کرد بە مافی خەڵک خواردن، بوغرا بوو، لە سنووری خۆی دەرچوو، ئەوە هێواش هێواش ئەو تەکریمەی کە خوای تەعالا لە ئینسانی ناوە لە دەسێدا. لە سورەتی التین خوای تەعالا باسی ئەوەمان بۆ ئەکات کە لقد خلقنا الانسان فی چی؟ فی احسن تقویم. خوا ڕێزی ناوە جوانترین شێوە ئەم ئینسانەی دروست کردووە، بە جوانترین شێوە ڕێزی لێ ناوە، بەڵام. بەڵام ئەم ئینسانە سبحان اللە ثم رددناه اسفل سافلین کەوتە ژێر نەک کەوتە کەوتە ڕیزی حەیوان لە ژێر حەیوانیشەوەیە الا الذین آمنوا یعنی ان الانسان لفی خسر الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر بەو چوار سیفەتە ئینسان بەرز ئەبێتەوە ئەڕواتە ئەو مەکانەتەی کە خوا بۆی داناوە کە تەکریمی ئیلاهیە کە عیزەتی ئیلاهیە بەڵام ئەگەر ئەوەی لە دەستدا خوا پەنامان بدا ئەڕواتە ژێری ژێرەوە عەجایبتان نەبێ کاتێ ئەڵێم لە ژێری حەیوانیشەوە خوا ئەفەرموێ خوای تەعالا لە قورئانا ئەفەرموێ اولئک کالانعام بل هم اضل بل هم اضل لە ژێری ئەوانیش و لە ئەوانیش گومڕاترن جا لەبەرئەوە ئەبێ ئاگامان لێ بێ خۆشەویستەکانم ئێمە بە دین بە دیندارێتی سەربەرز ئەبین عیزەتدار ئەبین بەڵام بە بێدینی بە مەعسیەت و گوناح و تۆبە نەکردن لێی بەخوا سەرشۆڕ ئەبین وەڵاهی لەناو ماڵەکەتا سەرشۆڕ ئەبی وەڵاهی لە خودی خۆتا سەرشۆڕ ئەبی لەناو ماڵ و مناڵتا سەرشۆڕ ئەبی لە کارەکەتا سەرشۆڕ ئەبی لە دەناو دەوروبەرتا سەرشۆڕ ئەبی وەڵاهی ئەو خەڵکە ئەگەر ڕێزتیش لێ بگرن شەرمت لێ ئەکەن یان وەکو لێت ئەترسن یا تەماحیان پێتە لەو سیانە زیاتر نیە ئەو خەڵکەی کە ڕێز لە تۆ ئەگرن کاتێ ئەبینن تۆ گوناحباری تاوانباری زاڵمی ستەمکاری وەڵڵا یا شەرمت لێ ئەکەن. ها شەرمت لێکەن یا لێت ئەترسن یان تەماحیان پێتە ئەگینا تۆ لەبەر چاویان زۆر نزمی زۆر زۆر نزمی زۆر سەرشۆڕی فمن اتبع هدای فلا یضل ولا یشقی ومن اعرض عن ذکری فان له معیشة ضنکا ونحشره یوم القیامة اعمی. ئەوە تەبعەن لە دونیا سەرشۆڕیە خۆشیان یانی لە ناو دڵ خۆیانە ئەزانن سەرشۆڕن ئەزانن زەلیلن لە قیامەتیشا بە کوێری حەشر ئەکرێ قال رب لم حشرتنی اعمی وقد كنت بصیرا من چاوم تەواو شەش لەسەر شەش بوو ئەی خوایە ئەی ئینسا ئەمڕۆ بۆ کوێرم؟ قال رب لم حشرتنی اعمی وقد كنت بصیرا قال كذلک اتتک آیاتنا فنسیتها وکذلک الیوم تنسی ئایەتەکانی ئێمەتان بۆ ئەهات گوێتان لێ نەئەگرت وتاری جومعەتان بۆ باس ئەکرا گوێتان لێ نەئەگرت لەم گوێچکەتانەوە ڕۆی لەو گوێکەشتان دەرەچوو لەما ڕۆ ژوورە لەوە دەرەچوو هیچ سوودی نەبوو بۆیە خوا پەنامان دا. مەسیرتان ئەمڕۆ ئاوایە. یاڕەبی خوایە بەخاتر ناوە جوانەکانی خۆت ڕەحمان پێ بکەی هیدایەتمان بدەی نوری ئیمان بخەیتە دڵەکانمان و یاڕەبی خوایە دامەزراومان بکەی لەسەر دیندارێتی لەسەر ئیسلامەتی یاڕەب العالمین. یا ایها الذین آمنوا اتقوا اللە ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللە ان اللە خبیر بما تعملون. ئیماندارانی خۆشەویست ئەم بۆچوونەی وا ئیسە ئێمە باسمان کرد عزەت لەوەیایە و کرامەت لەوەیایە بەڵام زەلیلی و ئیهانە لە عەکسەکەیایە، ئەمە لە لای مونافیقەکان عەکسە، لە لای مونافیق و دووڕووەکان عەکسە، بۆیە لە سەردەمی خۆیا کاتێ پێغەمبەری خوا کۆچی کرد بۆ مەدینە کابرایەک هەبوو بەتەما بوو بیکەنە مەلیکی مەدینە، کاتێ پێغەمبەر هاتە ئەوێ ئیتر ئیهمال کرا، ئیهمال خۆی خۆی ئیهمال کرد، ئەگەر ئەیتوانی وەک ئەبوبەکر و عومەر بێ لەگەڵ پێغەمبەرا صلی اللە علیە وسلم. بەس خۆی کرد دەستی کرد بە دژایەتی کردنی پێغەمبەر صلی اللە علیە وسلم لە پشتی پێغەمبەرەوە نوێژێ کرد بوختیانی بۆ عائیشەی خێزانی پێغەمبەر هەڵەبەست ئەوەی نەشێ دژ بە پێغەمبەر کردی ڕۆژێ لە ڕۆژان ناو عەشرەتەکەی خۆیا بوو دوو مناڵی ئەنساری و موهاجری بوو بە کێشەیان دوو مناڵ یەکێکیان لە ئەنسار بوو یەکێکیان لە موهاجرین بوو موهاجرەکە بۆکسێکی دا لە ئەنساریەکە مناڵی بچوک ئیتر خەبەرەکە گەیشتە ئەو یەکسەر خۆی توڕە کرد وتی ئەمە وەک ئەوە وایە ئەڵێن عارەب نمونەیەکی هەیە ئەڵێ سمن کلبک یاکلک سەگەکەت قەڵەو کە قەپت پیا ئەکا تێری کە قەپ قەپت پیا ئەکا با بگەڕێنەوە بۆ مەدینە لیخرجن الاعز منها الاذل با بگەڕێنەوە بۆ مەدینە ئەبێ ئەوانەی زەلیلن دەربکرێن لەلایەن عزەتدارەکانەوە طبعا ئەمە گەنجێک ڕۆیشت خەبەری داوە پێغەمبەر صلی اللە علیە وسلم وتی ئەو نەگبەتە ئاوای وتووە، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم زۆر بێتاقەت بوو بەم قسە، یانی چونکە ئەم قسانە زۆر ناخۆشە، بەڵام کە خەبەری وتی چۆن وای وتووە یەکسەر دیفاعی لەکە وتیان وای نەوتووە و خزم و کەس و کارەکانی دەستیان کردە دیفاع کردنە سەیرکە خزم چۆن شوێن ڕەیس عەشرەتەکەی خوانێکیان موسڵمانیش بوون منافق نەبوون بەس سبحان اللە ئەم ڕەیس عەشرەتیە نەگبەتیە ئەگەر عەشرەتایەتی بۆ دیندارێتی نەکرێ بۆ ئیسلامەتی و حەق نەکرێ ئەبێ بە نەگبەتی دیفاعیان لێ کرد هەتا ئەو کاتەی کە خوای تعالی ئایەتی دابەزاند سورەتی منافقونی لەسەریان دابەزاند خوای تعالی ئەفەرمێ یقولون لئن رجعنا الی المدینە لیخرجن الاعز منها الاذل. قسەکەی هەر ڕێک دەقی قسەکەی باس کرد خوای تعالی گەر گەڕایەنەوە بۆ مەدینە عەزیزەکان زەلیلەکان دەرەکەن جا خوای تعالی فەرمووی وللە العزة ولرسوله وللمؤمنین ولکن المنافقین لا یعلمون عزەت عزەتی خوایە عزەتی پێغەمبەرە صلی اللە علیه وسلم عزەت بۆ ئیماندارانە بەڵام مونافیقەکان نازانن. بەڵام مونافیقەکان نازانن واللە ولا تهنوا ولا تحزنوا وانتم الاعلون ان کنتم مؤمنین. جا لەبەر ئەوە خۆشەویستەکانم پیاوچاکان هەموو جارێک جاری وا بۆ سجن کراون پیاوچاکێک لە پیاوچاکان سجن کراوە سجن کرابوو بۆ ئەوەی لە بۆچوونە حەقەکانی پەشیمان ببێتەوە جا ئەم پیاوچاکەش بەردەوام ئەو قسەیەی ئەکرد ئەیفەرموو من بەهەشتم لە سێنگ مایە. من بەهەشتم لە سێنگ مایە. ئەمە کەسێ هەستی پێ ئەکا کە بەڕاستی ئەهلی دڵ بێ ئەزانێ ئەم قسەیە مەعنای چیە من بەهەشتەکەم لە دڵ مایە ئەگینا بەس ئاوا نوێژێکی ئەعتیادی بکەیت و مەنا نازانی باوەڕ بەم قسە ناکەی چۆن یانی من بەهەشتم لە دڵ مایە جنتی فی صدری جنتی فی صدری ئەگەر نەفیم بکەن لە پێناوی دینەکەی خوایە بۆم ئەبێ بە سیاحەت ئەبێ بە گەشت با نەفیم کەن لەم وڵات بمن بۆ ئەو وڵات لەو وڵات بمن بۆ ئەم وڵات عەجایەبت تێ تۆ نەفی کراوی ئەبێ بەس ئەبێ بە چی ئەبێ بە سیاحەت بۆت ئەگەر بمکوژن. ئەگەر بمکوژن قەتلی شەهادە، کوشتنم شەهیدیە، یەک لەحزەیە. ئێ تۆ ناڕۆی دەرزیە بەی لای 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 معاون طبیە بڕۆ دەرزیەک بدە دەرزیەکە چۆن دەرزیە بەخوا ئومێدم هەیە ئەوانەی ئەهلی ئیمانن حەتا لە کاتی کوشتنیشیانا بەنێ دەرزیەک عەزێتیان نیە بە ئیزنی خوای پەروەردگار بە ئیزنی خوا قەتلی شەهادە یەک لەحزەیە با لێم تەواو ئەگەڕێمەوە بۆ لای خوای پەروەردگار ئەحلە ئەمانینە. خۆشەویستترین یان شیرینترین ئومنیەت و خۆزگاکانی ئێمەیە بگەڕێین بۆ لای خوای تەعالا بە سەربەرزی، بە شەهیدی، بکەوم لەگەڵ شەهیدان و لەگەڵ پێغەمبەرەکانە. ئەی ئەگەر سجنم کەن؟ ئەی سجنەکە چییە؟ فەرمووی، سجنی خەلوەیە بۆ ئەوەی بە تەنیا ئیتر بە جوانی خواپەرستی بکەم. من ئومێدم ئەوە بوو ڕۆژێ لە ڕۆژان ئیزعاجم نەکەن ماڵ و مناڵ و کەس و کار و ئەمانە ئیزعاجم نەکەن بۆ خوا خەریکی عیبادەت بم سجنم ئەبێ بە خەلوە. پیاوچاکان ئاوا تێگەیشتوون بەڵام ئێمە چونکە هێشتان ماومانە بگەیەین عەینەن وەکو وەکو میوەیەک وایە ماوێ بگەیە شیرینەکەمان ماوە هەست بە لەزەتی ئەو لەزەتە ئیمانیەمان نەکردووە کە هەیە بۆیە سەیرەکەین قسانە سەیرە لەلامان. وا هەست دەکەین کەسێ سجن بکرێ زەلیلە، وا هەست دەکەین کەسێ نەفی بکرێ زەلیلیە، وا هەست دەکەین کەسێ بکوژرێ ئەڵێن بەخوا نەگبەت بوو دەمی نەوێسیا تا کوشتیان. لا حول ولا قوة الا بالله لا حول ولا قوة الا بالله واللە عیزەت لە ئیسلامایە بۆیە ئیمامی عومەر ئەفەرموێ نحن قوم اعزنا الله بالاسلام فإن ابتغينا العزة بغير الاسلام اذلنا الله. وەڵاهی قەومینە خزمینە کوردینە عەشرەتینە براینە وەڵا عزەتی ئێوە لە دینداریەتیایە بەس بە دینەوە شانازی بکەن بە عەشرەتەوە مەیکەن بە قەومەوە مەیکەن بە زمانەوە مەیکەن عزەتی ئێوە دیندارێتیە هەر کاتێ وامان پێ هات عزەتدارین سەربەرزین ئەو کاتە نێربازی قبوڵ ناکەین هاوڕەگەزبازی قبوڵ ناکەین هەر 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 تەبیعەتت قبوڵی ناکا. هەر تەبیعەتت قبوڵی ناکا پێویستی بە توڕەبوون نیە خۆیان ڕائەکەن وڵات بەجێ تێڵن حەیایان ئەچێ ئەو کاتە خراپەکاران پێیان ئەوترێ چی؟ پێیان ئەوترێ لۆتی پێیان ئەوترێ چاوش پێیان ئەوترێ چی پێیان ئەوت پێویست ناکا من و تۆ هەر قسە بکەین ئەو کاتە دین قبوڵیان ناکا دین ڕەفزیان ئەکا. دین ڕەفزیان ئەکا بەس ئەگەر ئێمە عزەت بە زمان بزانین وا بزانین کابرا زمانەکەی وەک ئێمە بێت تەواو ئیتر ئەبێت دیفاعی لێ بکەم حەق بێ ناحەق بێ دیفاعی بەرە واللە براینە هەتا ما زەلیل ئەبین هەتا ما سەرشۆڕ ئەبین جا ئەبێ ئاگامان لێ بێ خۆشەویستەکانم ئێمە قەومێکین خوای تەعالا بە ئیسلام و عزەتداری کردین ئیسلام لە ناومان دەرکە عزەت نامێنێت عزەت نامێنێ ها بینیتان ڕئیس یەکێ لە وڵاتەکان یان وەزیرێک لەو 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 دەوڵەتە لەو حکومەتە کچ کوڕەکەی خۆی و ژنەکەی کوڕەکەیان برد وەکو بووکێک وەکو بووکێک پێشکەشی بازرگانێکیان کرد خوا پەنامان دا.